سل ساڵ بەنەخۆشی درێژخایەنەوە کاسپی دەکات. ڕۆژانە چاوەڕێی 250 دیناری کڕیارەکانیەتی تا ژیانی پێ بگوزارێنێت. ئەمە وەستاکەمالەو یەکێکە لە کۆنترین سەوزەفرۆشەکانی بازاری هەولێر. ئەو دەڵێت ئەگەر داهاتی هەرێم بە یەکسانی دابەش بکرێت، پێویستی بەوە نابێت بەم تەمەنەوە سەوزە بفرۆشێت. ئەگەر حەدارەت هەبیتن ئەمی ژیانم خۆش دەبی، هەم کەسێک ژیانی خۆش دەبی. ژیانیش ئەوەندە زەحمەت بووە، ئەوەندە زەحمەت بووە. دەبینی بەلای گۆڕستانە چی دادەتی پێدەرێن ئارامگە، کەواتە لە ژیان هەندمان دینە کەو کاتێک کە مردین پێدەرێن ئیسراحات. ئەگەر نا حتا دەمرین هەر دەبی غار بدەین. گەندەڵیەکانی دوو حزبی دەسەڵات تا دێت زیاتر دەبن. لە ڕێگەی ڕاگەیاندنەکانی هەردوو حزبیشەوە ڕۆژانە بەشێک لە پەرلەمانتارەکانیان دۆسیەی گەندەڵی یەکتر ئاشکرا دەکەن. بڕیاردەری لیژنەی دارایی پەرلەمانی کوردستانیش پێی وایە یەکێک لە هۆکارەکانی دواکەوتنی موچا دیارنەمانی داهات و گەندەڵیە. هەردوو حزب بەرپرسن پێویستە ئەمە چارەسەر بکرێتن و پێویستە حکوومەتی هەرێمی هەم پرۆژەی چاکسازی وەک خۆی جێبەجێ بکاتن و هەم چارەسەر بۆ ئەم گرفتە بۆ دۆزێتەوە، چونکە کە پارە کۆی دەکرێتەوە ئەم پارەیە بۆ یەکێتی یاخود بۆ پارتی نییە. پێویستە بێتە خەزینەی حکوومەت، لە خەزینەی حکوومەت وەزارەتێکی پەیوەندەر هەیە، وەزارەتی داراییە. وەزارەتی دارایی وەکو وەزارەت وەکو حکوومەت پێویستە سەرپەرشتی هەموو ناوچەکان بکات، ئەگەر دهۆک بوو یاخود سلێمانی. لە هەرێمی کوردستان تا ئێستا 840 دۆسیەی گەندەڵی تۆمارکراون. 123 دۆسیە ڕەوانەی دادگاکان کراون. ژمارەیەکیان یەکلای کراونەتەوە، بەڵام یەکلای کراوەکان تەنها دۆسیەی فەرمانبەرانی ئاسایی بوون و تا ئێستا هیچ وەزیر و بەرپرسێک لە سەرگەندەڵی سزا نەدراوە. سەرۆکی لیژنەی دەستپاشی پەرلەمانی کوردستانیش ئاشکرای دەکات لە زۆربەی خاڵە گومرگەکانی هەرێمی کوردستان گەندەڵی هەیە. لایەنەکان بەتابەت یەکێتی و پارتی یەکێتی تاوانبارکە بە ئەنجامدانی گەندەڵی بە دەستێوەردان لە داهاتەکانی ناوخۆ بە دەست بە سەراگرتنی یەکێتی بە هەمان شێوە پارتی تۆمەتبارکە بە دەست بە سەراگرتنی داهاتەکانی نەوت و گەندەڵی لە دەروازە سنووریەکانی سنووری پارێزگای هەولێر و دوهۆک، ئەوەی کە ئێمە سەیری ەکەین بێگومان هەردوو لایەن ڕاستەکەن. لە هەرێمی کوردستان بەردەوام ڕخنەی ئەوە ڕووبەڕووی حکوومەت کراوەتەوە کە گەندەڵی لە دام و دەستگاکانیدا بەردەوام ڕوو لە زیاد بوونە. بە پێی ئامارێکیش تا ئێستا قەبارەی گەندەڵی لە هەرێم و عراق زیاتر لە 800 ملیار دۆلارە. ئەمەش وای کردووە جیاوازی چینایەتی و دارایی زۆر دروست بێت لە نێو توێژەکانی کۆمەلگادا. لە شەڕی میدیایی و ململانەکانیاندا یەکێتی و پارتی زۆرترین مەلەفی گەندەڵی یەکتریان بە بەڵگەوە بڵاوکردوەتەوە و ئەمەش گەورەترین سوودی ململانەی ئەم دوو حزبە بوو بۆ ڕایگشتی. بەڵام تا ئێستا نەدادگا و نەداواکارگشتی و نەحکوومەتیش نەک کەیسەکانی گەندەڵی ئەم دوو حزبانێک لای نەکردوتەوە، بەڵکو هەر نەشیان و ڕوژاندن. ئایوەرتی کەیانیان هەولێر.